ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله فەرمێ جبریل دەفرێک و شوشەیەک لە عەرەق و دەفر و شوشەیەکیش لە شیری بۆ هێنام وتی هەڵبژێرەی محەممەد. ئەمە ئیسلام فێرمانەکە پرسیارەکەی هەڵبژاردنی تیابێ. ئەو کاتی ئیسلام ئەمانەی کردووە خەڵک عەقڵی بە بەڕلەوەڕانەکەی خۆی نەشکاوە. محەممەد هەڵبژێرە شیر یاخود عەرەق. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ دەستم برد عەرەق شیرەکەم هەڵبژارد. فەرمی هدیتە الی الفطرە ئەی محەممەد فیتڕەتت هەڵبژارد بۆیە کەشتیە ئاسمانەکان کە ئیساکێنەش ئەڕۆن شیری وشک بوو ئەبەن لەگەڵ خۆیانا بۆ ئەوەی کە هیچ مادەیەکیان نەقس نەکا چونکە ئینسان هەر خواردنێ بخوا توشی نەقسی جۆرێک لە ڤیتامین و لە خوێکان ئەبێ تەنها ئەگەر شیری خوارد هەرچی پێکهاتەکانی پێداویستی لاشەی ئینسانە تیایەتی لەبەرئەوەی پێش ئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم بڕوا ئەبێ چی بخوا؟ ئەبێ شیر بخوا بۆ ئەوەی کە پێویستی نە بە ڤیتامین بێ نە بە تاقە بێ نە بە هیچ مەعدەنێک بێ کە لە ئاسمانە پەکی بکەوێ چونکە لەوێ خواردنی محەمەدی لێ نییە بەڵێ محەمەد دەعوەتە بەڵام بۆ سەر سفرە و خوان نەچووە بۆ کارێکی گەورەتر چووە بۆ لای خەدیجە نەچووە هەواڵی مامیشی ناپرسێ هەواڵی کوڕەکانیشی ناپرسێ بۆ ئیشێکی گەورەتر چووە.